دەم باش لە ڕاستیدا لە ماوەیەکی زۆرە ماوەی ساڵێک ئەبێ پارتە کوردستانەکانی ڕۆژهەڵات لە هەوڵێکی بێوچاندان دیارە بۆ دروستکردنی بەرەیەکی کوردستانی هاوشێوەی بەرەی کوردستانی کۆن لە باشووری کوردستان دیارە لەلایەن جەماوەری و سەرکردایەتی و هەروەها هاوڵاتیانی ڕۆژهەڵاتەوە کوردانی ڕۆژهەڵاتەوە لۆدێکی زۆر گوشارێکی زۆر لەسەر پارتە ڕۆژهەڵاتەکان هەیە کە ئەوان بەو پەرتەوازیە ناتوانن پێ بە پێ لەگەڵ هەنگاو و ڕووداوەکاندا پێ هەڵگرن دەرەقەتی ڕووداوەکان نایەن لە ئێستادا بەو شێوەیە کە ئێستا هەیە پەیوەندیەکان زۆر خراپن بەڵام هەوڵێکی بەردەوام هەیە ماوەی ساڵێک کە ئێمە وەکو کوردستان 24 پەیتا پەیتا ئەو لەناو گۆڕانکاریەکانی ئەواندا هەین و ئێستاش لە سەرکردایەتی کۆمەڵی زەحمەتکێشانی کوردستان نزەرگێز وەکو دەبینن لە وێنەکاندا دیارە ئەوان کۆبوونەتەوە بارەگای حزبی زەحمەتکێشان کۆمەڵی زەحمەتکێشانی کوردستان هەریەک لە کۆمەڵی زەحمەتکێشانی کوردستان و کۆمەڵی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستان حزبی دیموکراتی کوردستان سازمانی خەباتی کوردستانی ئێران حزبی دیموکراتی کوردستانی ئێران ئێستا لە ئاستێکی باڵادا لە لووتکەیە ئەوان لێرە کۆبوونەتەوە کۆبوونەوەکە دیارە بایەخەکەی ئەوەیە کە ئێستا لە کۆماری ئیسلامی ئێران کۆمەڵێک ڕوودا و خۆپیشاندانەکان هەروەها زەرورەتی قۆناغی ئەم قۆناغی کە ئێستا هەیە چونکە ناوچەکە هەمووی لە قۆناغێکی سیاسی نوێدایە لە ڕاستیە ئەوان دەیانەوێت خۆیان یەکخەنەوە بەرەگی کوردستانی دروستکەن بۆ ئەوەی کاریگەری زیاتریان هەبێت لە ناو مەیدانە عەدلە و ئێستا با بڵێن لە ماوەی ڕابردوودا کۆبوونەیەکی تریان کرد ئێستا ئەوان زۆر نزیکترن لە جاران لە هەموو جارێک زیاتر نزیکترن بۆ دروستکردنی ئەو بەرەیە و ئەوە ئاواتەخوازی هەموو لایەکە هەموو لایەک جاران لەسەر هەڵوێستی خۆیان تون بن بەڵام ئێستا نەرمیەک ئەنوێنن بەرامبەر بە یەکتری هەوڵەکان جددین ئەم جارە پێدەچێت لە ئایندەیەکی زۆر نزیکدا ئەو بەرەیە پێک بێت بەڵێ عەدلە بەگەلو ئەف بەرەیە گرتی وێ پێشە ڕۆژێ دەکارەبێ باندۆرەکێ بکەی مونیرش بەرگونها ڕەوشا ئیرانێ ڕەوشەکە تایبەتە گەلێک خۆپێشاندان لە گەلێک باژارێن ئیرانێ هاتن ئەمبێژن ڕژانە سەر جادان لە خۆپیشاندانەکانی ئەم دواییەی ئێراندا بە تایبەتی لە ئێمە با بڵێن کوردەکانی ڕۆژهەڵات ڕۆڵێکی ئەوەتیان نەبوو یەکێک لەو هۆکارانەی کە ئەبێتە هۆی گرێدانی ئەم کۆبوونەوەیە ئەوەیە کە لە ڕۆژهەڵات هیچ بەشدارەیەکی چالاک نەبوو تەنە لە شوێنەکانی با بڵێن لە ڕوستان لە پارێزیەکانی لە ڕوستان و لە شوێنەکانی فارسدا هەبوو ئەم جارە کوردەکان ڕۆڵی ئەوتۆیان نەبوو تەنها ئەوە نەبێت لە پارێزگای سنە چالاکیەکی زۆر کەم هەبوو ئەویش لە چاو ئەوەی کە وجودی پارتە سیاسیەکان لە ڕۆژهەڵاتە زۆر کەم بوو ئەوان دەیانەوێ ئەم جارە ڕۆڵی باڵایان نەبێت بەتایبەتی ئێستا هاوپەیمانێکی نێودەوڵەتی هەیە بە قیادەی هەم ئەمریکا هەروەها هاوپەیمانێکی عەرەبیش هەیە دژی کۆماری ئیسلامی ئێران ئەوان دەیانەوێت لەو سەروبەندەدا سوود لەو هاوپەیمان و لەو با بڵێن جوڵە نێونەتەوەی و جوڵە ناوچەیە وەرگرن بۆ ئەوەی کاریگەری زیاتران بێت لەسەر ڕووداوەکانی کۆماری ئیسلامی ئێران کە ئێستا لە ئارادا هەیە عەدلە بەڵێ بەڵێ گەلێک سپاسش بۆ هەفتکاری مامونیر سەلیم ژێدەڤەرا زرگوێز لە پارێزگەها سلێمانیەت گەلمە دەبوو